ئێمە لە یادداشتێکی هەفتە خاڵیدا هەم بۆ وزارەتی شەهیدان و هەم بۆ پەرلەمانی کوردستان ئەو ئامانجانەی کەمە بەستمان بوو لە داخوازیەکانمانە یەکێک لەوانە هەڵدانەوەی گۆڕە بە کۆمەڵەکان بە مەرجێ کە سەررجەمی ئەو داخوازیانەی کە لە داخوازیەکانە هاتووە نسخەیەکی لای بەڕێستانە بە ئامادەکردنی کۆمەڵی جیهەتی معنی بە خەزەی هەڵدانەوەی گۆڕە بە کۆمەڵەکان جێبەجێکردنی بریارەکانی دادگای باڵای تاوانەکان لەسەر کەیسی ئەنفال بە تایبەت گرتنی جاش و مسە شارەکان مەسلەی زیندانیانی سیاسی کێشەی تاخانەکان کە یاسایەکەی ئێستاکە پێویستی بە هەموار هەیە لە پەرلەمان مەسلەی دروستکردنی خانووی خۆکرد بۆ کەسوکاری ئەنفالکراوەکان و بەشێک لە داخوازیەکان پەیوەندیان بە حکومەتی عێراقی و بووکە داوامان کرد پەرلەمانی کوردستان و وزارەت کار بکەن بۆ جێبەجێکردن و پشتگیریکردنی داخوازیەکان لە حکومەتی عێراقی بۆی جێبەجێکردن یەکێ لەوانە بوو نمونە قەرەبووکردنەوەی زەروزیانی کەسوکاری ئەنفالکراوەکان خاڵێکی تر قەڵای نوگرە سەلمان ببێتە ڕەمزێک کە بەڕێوبەرایەتێکی بۆ دروست بکرێت و ئەم قەڵایە پارێزگاری لێ بکرێ و دیکۆمێنت بکرێت هەموو ئەو تاوانەی کە تیا ئەنجام دراوە دژ بە میلەتەکەمان ئەوەی کە کراوە بۆ وارسی ئەنفالکراوەکان تەنها دابشکردنی زەوی موچەیە کە لە ئاستی ئەو قوربانی دانان نییە ئەمە قەرەبووی پێ ناوترێ بەڕاستی دادگای باڵای تاوانەکان بە یاسا داوای کردووە قەرەبووی کەسوکاری ئەنفالکراوەکان بکەین بەڵام تا ئێستاگە حکومەتی عێراقی ئامادە نییە بچێتە ژێرباری ئەوە.